ئەمڕۆ باس لە ئازاری شان و ملەکەین، بێگومان ئازاری شان و مل یەکێکە لەو ئازارانەی کە لە ئێستا لەم کاتی ئێستا چ گەنج بێ یاخود ئەو کەسانی کە بەتەمەن بێ زۆر بەدەستیەوە ئەناڵێنن. جا ئەمڕۆ باس لە هۆکارەکانێکین، باس لە نیشانەکانێکین، باس لە چارەسەرە پێویستەکانیشەکەین بەپێی جۆرەکانی. لەگەڵ دکتۆر سەیوان کاکەڕەش ئەسعەد کە بەڕێزیان پسپۆری نەشتەرگەری ئێسک و جومگە و بڕبڕەی پشتن. بەخێربێی دکتۆر بەیانیت باش. بەیانی ئێوەش باش سوپاستان ئەکەم. دکتۆر ئەمڕۆ باسەکەمان باس لە ئازاری شان و ملە، ئێستا چ گەنجان بێ چ ئەو کەسانەی کە بە تەمەن بێ هەموویان هەر هاواریانە ئەڵێن شان و ملمان ئێشێ، بزانین جۆرەکانی ئازاری شان و مل کامانەن بۆی جیای بکەینەوە؟ بەڵێ ئازاری شان و مل یاخود زۆر جار ئێمە و نەخۆشانە کە بینین ئەڵێ شان و ملمان ئازاری هەیە سەرچاوی ئەم ئازارانە ئەگەر بەپێی شوێنەکان دیاری بکەین چەند شوێنێکی سەرەکی ئەگرێتەوە بە شێوەیەکی سەرەکی لەوانەیە سەرچاوەی ئازارەکە مل بێ و جاری وایە شانیشە جاری وایە هیچیان نین شوێنێکە مەسەد ینی ئەو جەڵدەی دڵە یاخود نەخۆشی ترسناکترە. کەواتە پەیوەندی بە شان و ملەوە نییە ئەو جۆرەیە؟ بەڵێ یانی سەرچاوەکان بەڵێ جاری واشە بەتایبەتی ئەوانەی کە فەترەیەکی درێژترە خایەنن کێشەکە لەوانەیە شتی هەرچەند ئەمانە دەگمەنن یانی با ئێمە وا نەکەین بڵێین ئەمانە هۆکارە سەرەکیەکەن هەوکردنی بەردەوامە بە شێوەیەکی دەگمەنیش دەتوانین بڵێین لەوانەیە جاری وایە شێرپەنجەش لە دەوروبەری ملا لەوانەیە وشێکێ بێ لە هۆکارەکان. باشە جۆرە سەرەکیەکانی ئازاری شان و مل ئەوەی کە لە شان و ملایە کامانەیە؟ بەڵێ جۆرەکان ئەگەر چەند جۆرێک پۆلێنکردن هەیە جۆرێکیان ئەوانەن کەوا بە شێوەیەکی کتوپڕ ڕووئەدا بەڵێ. و ئەمانەن ئازارێکی زۆر زۆر لەو ناوچانە دروست دەکا و جۆرێکی تریشیان هەیە کە بە شێوەیەکی بەردەوام هەیە ئەو کەسە بەردەوام کێشەی هەبوونی ئازاری هەیە لە ملیا لە شانیا لە دەستیا بیرمان نەچێت جار وایە گیرانی دەمارەکانی دەستیش جۆرێکی تر لە ئازاری شان و مل دروست دەکا. بەڵێ. بەڵێ. ئەو ئەو پرسیارەم بۆیە کرد بەپێی جۆرەکانی چونکە هەندێک کەس هەیە ئەڵێ من ئازاری شان و ملەکەم بۆ نمونە سڕبوونی دەستمی لەگەڵایە هەندێکی تر ئازار و شان و ملەکەی جۆرێکە لە تەشەنوج دوای سەرمابوون وای لێیە بەڵێ. پێویستم زانی کە جیای بکەینەوە بە پێی ئەوە. ئەگەر با باسی بکەین خۆی کە ئازار هەیە ئەو ئازارانە ئەگەر ئێمە باسی بکەین ئازاری شان و مل ئەم ئازارە جاری وا هەیە ڕشانەوەی لەگەڵایە ئەگەر ئازارەکە توند بێ لە بیدایەتا بێ ئەمە ئەتوانین بە شێوەیەک لەوانەیە بیگەڕێینەوە لەوانەیە کێشەکە لە کێشەی سەری هەبێت یاخود جاری وا هەیە ئازارەکە بە شێوەیەکی زۆر توند ئەداتە دەستەکانی جاری وا هەیە ئەم کەسە سڕبوونی دەستی هەیە سڕبوونی دەستەکان لەگەڵ ئازاری ملە یعنی خۆی ئازارەکە هەیە بەڵام لەوانەیە شتی تری لەگەڵا بێت بەپێی ئەمانە جیا ئەکرێتەوە ئایا ئەو کەسە سڕبوونی لەگەڵایە ڕشانەوەی لەگەڵایە سەرئێشەی لەگەڵایە جۆرەکان بەپێی ئەمە توانین جیاکاری بکەین ئایا هۆکارەکانی چین بەڵێ بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێین زۆربەی زۆریان کە ئازارێک لە شان و ملا دروست دەبێ سڕبوون دروست دەکا لە پەلەکانا جاری وایە هەردوو دەستی سڕەبێ یانی شان و کە ئەڵێم دەستی یانی لە شانی و دێ بۆ دەستی جاری وایە یەک لای سڕەبێ ئەگەر ئەم سڕبوونە هەبوو واتە کێشەکە لە دەمارایە بە شێوەیەکی گشتی ئەو دەمارە ئەگەر هاتوو زەختێک لەسەر دەمارەکە لە ملا بێ لە باڵا بێ یاخود لە دەستەکانا بێ ئەمە ئەو کاتە ئێمە جیاکاریەک کەین ئەڵێن لەوانەیە کێشەی ئەمە زیاتر لە دەمارەکانیا بێ بەڵام ئەگەر هاتوو سڕبوونی نەبێ یاخود ئازارەکەی نەیە مەسەل لە ملێ و نایە بۆ دەستەکانی ئەو کاتە ئەتوانێ بڵێن هۆکارەکە یاخود جۆرەکەی جۆری ماسولکەییە یاواتە زیاتر کێشەکە لە لە ماسولکەکانە ڕوئەدا یاخود ئەتوان ناوێکی تری لێبنین بڵێین لە بەستەرە نائێسکێکانا ڕوەدا کە وتمان بەستەرە نائێسکێکان تەنها ماسولکە ناگرێتەوە بەس بڵێن شانە نائێسکێکان بەستەرەکان نەگرێتەوە ماسولکان نەگرێتەوە ئەمانە هەمویان بەشێکن لەوانە جاری وا هەیە جۆر جۆری تریشمان هەیە بەڕاستی کێشەکە لە ئێسکایە بە تایبەتی لە بەتەمەنەکانە وەکو هەموو چۆن جومگە لە جەستەمانە هەیە لە ملیشمانە ئێسکی تیایە، جومگەی تیایە، لەگەڵ بەتەمەن بوونا داخوران ڕوەدا لە ئێسکەکانی. ملمانە بە تایبەتی لەو کەسانەی کە تەمەنیان زۆرە لە سەروو 60 ساڵەوەن 85% یان وەکو ڕەق بە ڕەقەم پێت بڵێم کێشەی داخوران لە ملیانا هەیە ئەم داخورانە واکا جگە لەوەی ئازار دروست دەکا ئازار لە ملا دروست دەکا بە تێپەڕبوونی کات ئەم داخورانە کە زیاد دەکا جومگەکان دابەزن ماوەی نێوانیان کەمە بێتەوە ئەم کەم بوونەوەیە وا ئەکا زەخت بکەوێتە سەر ئەو دەمارەی کە لە دڕکە پەتکمانەوە لە ملمانەوە دەرەچێت ئەم دەرچوونی ئەم دەمارانە زەخت دەکەوێتە سەر واتا کە فشار ئەکەوێتە سەر دەمارە ئازار لە مل و لە شانمانا دروست دەکا و جاری وایە و ئازارە درێژە بێتەوە بۆ دەستیشمان بیرمان نەچێ هۆکارێکی سەرەکی کە بەڕاستی ئێمە لە ڕۆژانە ئەیبینین هەم لە نەخۆشخانەکانەوە هەم لە کلینیکانیشە گیرانی دەماری دەستە. گیرانی دەماری دەست زۆر جار نەخۆشەکە ئەڵێ دکتۆر شانم ئێشێت یاخود ملم ئێشێ کاتێک کە لە ڕێگەی پشکنینی زیاترەوە و پرسیارکردن ئاڕاستەی نەخۆشەکە بە تایبەتی لەم ئافرەتانە دەرەکەوێت کێشەکە لە گیرانی دەماری دەستایەتی زۆربەی کاتشیان ئەمانە لە کە چارەسەریان بۆ ئەکرێ چارەسەر بۆ گیرانی دەماری دەستەکەی ئەکرێ ئازاری شان و ملەکەشی ڕوا. باشە ئەگەر دەماری دەست بگیرێ دەست نائێشێ شان ئەیەشێ؟ بەڵێ جگە دەمار گیران یەکێک لە نیشانەکانی شان ئێشێ بەڵام نیشانەی تریشی تایە کەمە بۆیە حەزم کرد لێرە باسی بکەم بەڕاست چکە کێشەیەکی زۆر باوە بە تایبەتی لەناو ئافرەتانە و لەناو ئەو کەسانەیە کە نەخۆشی شەکرەیان هەیە و لەناو ئەو پیاوانەشەیە کەوا زیاتر ئیشی دەست دەکەن لەناو ئەمانەیان زۆرە دەستیان زۆر بەکارهێنن دەستیان زۆر بەکارهێنن ئەمانە چۆن چۆن نەخۆشەکانیان نەخۆشی ئەم کەسانە چۆن ئەناسرێتەوە ئەڵێ دکتۆر دەسم سڕەبێ ئەڵێ شەوان خەبەرم ئەکاتەوە ئەڵێ شانشم پێوە یەشێ ملم پێوە یەشێ ئەمە نیشانەکانێتی یعنی هەم سڕبوونی دەست و خەبەرکردنەوەی شەوان و جاری وایە نەخۆشەکە زۆر چێتە قۆناغێکی پێشکەوتووەوە ئەڵێ کەشتم بۆ هەڵە کە شت هەڵەگرم لە دەستمەکەوێ کە ئەم نیشانەی تیا بوو ئەو کاتە واتە قۆناغێکی زۆری بڕیوە یان نەخۆشیەکە فەترەیەکی زۆر لەم کەسەیا هەیە ئەمانە بە شان ئێشەش دێن یانی ئەو ئازارە ئەگەڕێتەوە بۆ شان کاتێک کە تۆ چارەسەرێکەی کە زۆربەی زۆریشی ئەمانە پێویستیان بە نەشتەرگەری هەیە کە نەشتەرگەریەکەی بۆکەی زەخت فشار لەسەر دەماری دەستەکەمە بێتەوە ئازاری شانەکەش ئەڕوا. کێشەی نامێنێ. بەڵێ. باشە ئەگەر باس لە هۆکارەکان بە گشتی بکەین بۆ ئازاری شان و مل بەڵێ. ئەو کاتە باسی چی ئەکەین؟ باش ئێمە لە ژیانا زۆربەی زۆرمان لە فەترەیەک لە فەترەکانە تووشی ئازاری ملە بین بەڵام خۆشبەختانە زۆربەی زۆریان شتەکان هۆکارەکان هۆکارێکی زۆر سەرەتاین سادەن. هۆکاری سەرەکی ئەگەر باسی بکەین زیاتر ئەگەڕێتەوە بۆ کێشەی ماسولکە. کە باسی مل و شان ئەکەین بریتیە لە ئێسک، بریتیە لە ماسولکە، بریتیە لە بەستەر، بریتیە لە دەمار، دەماری هەستەوەرەکان. هەر یەکێک لەمانە لەوانەیە هۆکار بێ بۆ ئازاری شان و مل. هۆکارە سەرەکیەکە هۆکاری ماسولکەیە، برینداربوونی ماسولکە، کەشەنگبوونی ماسولکە، ئەمانە هۆکارە سەرەکیەکان. هۆکاری تر بەرکەوتن یاخود هەوکردنی ئەو ماسولکە و بەستەرانە، یاخود جاری وا هەیە ئەو جومگانەی کە لەو ناوچانە هەن هەم لە مل و هەم لە شانمانە ئەمانە هۆکارن. هەندێک هۆکاری تر هەن کە بەڕاستی لەم کاتانەیا ئەبێ ئەو کەسە زیاتر ئاگای لە خۆی بێ بە تایبەتی ئەگەر هاتوو هەندێ نیشانەی تری لەگەڵا بوو وەکو چی بۆ نمونە ئازاری شان و مل ئازاری سنگی لەگەڵا بێ ئەو کاتە هۆکارەکان ئەچنە دەرەوەی جومگە و ماسولکە لەوانەیە هۆکارەکەی دڵ بێ ئێمە زۆر نەخۆش جاری وایە بینیومانە بەڕاستی کە بە ئازاری شان و مان لە هاتووە بەڵام سەیرەکەین بە جەڵدەی دڵ دەرچووە ئەبێ بە تایبەتی ئەم لەم کاتانەیە ئەبێ زیاتر وریاتر بین لەم کات چونکە ئەمانە وەکو ئەچێتە حاڵەتی emergency ەوە هەندێ هۆکار هەن کە هۆکارەکان هۆکاری سەرەکی نین وەکو شێرپەنجە یاخود تەنانەت جاری وایە جەڵدەی مێشکیش ئەبێتە هۆی ئازار دروستکردن لە مل و لە شانە. باشە دکتۆر هەندێک هۆکار هەن زۆر سادەن بۆ نمونە لە کاتی ئێستامانە نەجوڵان، نەکردنی بەڵێ. وەرزش، سترێس ئەمانە بەڵێ. هۆکاری زۆر سادەن ڕەنگە ببنە هۆی ئەوەی کە نەک شان و ملمان هەموو گیانمان ئێسکەکانمان جومگەکانمان بئێشێ ئەو هۆکارانەی کە پەیوەندیان بە شان و ملەوەیە هیچ لەم هۆکارانەی تیایە کە من باسم کرد؟ بەڵێ هۆکارە ماسولکەییەکان ئەگەڕێتەوە بۆ ئەمە واتە ئەگەر ئەم ماسولکانە بە شێوەیەکی ڕێک و پێک ئیش نەکا ئەبێتە هۆی دروستکردنی ئازار لە شان و ملمانە وەکو باسم کرد کە ئەمەش هۆکارە سەرەکیەکەیە واتا ئیسە کە کاتێک کە من و تۆ دانیشتوین کە بۆ ماوەیەکی زۆر بەم شێوەیە دانیشین ئەگەر هاتوو شێوازی وەستانەکەمان ڕێک نەبێ یاخود ملمان بە شێوەی خوار کەینەوە یا بە هەر شێوازێک کە شێوەیەکی ڕێک وەرنەگرێ ئەبێتە هۆی دروستبوونی ئازار لە ملمانە کە ئەمەش دە وەکو پێم وتی ئەگەڕێتەوە هۆکاری ماسولکەیی یاخود ئەوانەی بۆ نمونە ئیستا بەهۆی بەکارهێنانی مۆبایلەوە لەوانەیە ئەو کەسە تەرکیز کاتە سەر مۆبایلەکەی بۆ ماوەیەکی زۆر ملی بە شێوەیەکی خوار ڕابگرێ ئەمەش هۆکارێکی سەرەکیە یاخود ئەوانەی کە مەسەل لە ئۆفیسەکانە ئیشەکەن فەترەیەکی زۆر لەسەر کۆمپیوتەرن ملیان بە شێوەیەکی ڕێک ناوەستێ بە بێ ئەوەی ئەو کەسە خۆشی هەستی پێ بکا یاخود ئەوانەی کە بە ماوەیەکی زۆر بە تایبەتی ئەوانەی شۆفێرن لە ڕێگەی دوورە بە شێوەیەکی ناڕێک مەسەت چەماوەتەوە بە بێ ئەوەی هەست بکا کەوا وایە سەیرەکەی دوای ئەڵێ ئازاری ملم هەیە ئازاری شانم هەیە ئەمانە هەموو هەموو هۆکارن هۆکارەکانیش ئەگەڕێتەوە بۆچی کێشەکە لە لە ماسولکەکانایە ماسولکەیا ئەمە دروست بەکو باسم دەکا کرد بەڵێ. لە پێشیشا کێشە ماسولکەیەکان ئەگرێتەوە ئەم شتانە. نا جۆری تەشەنوجیش هەر کێشە هەر ماسولکەیەکان کێشەی ئەگرێتەوە؟ ماسولکەیە بەڵێ. باشە ئەو جۆرەیان ئازارەکەی چۆنە؟ ئەو ئەو جۆران چۆن جیای کەینەوە ئێمە چۆن جیای کەینەوە لە جۆرەکانی تر بەڵێ. ئەو کەسەی کە کێشەکەی بەس لە ماسولکەیە ئازارەکەی توندترە بێ و ئازارەکەشی تەنها لە ملیا مێنێتەوە یەعنی نایە بۆ دەستی سڕبوونی لەگەڵا نییە شتی تری لەگەڵا نییە تەنها ئازارە ئازارەکەش لە ملیایەتی لە کوێی ملیایەتی لە دەوری ملیایەتی و بە شێوەیەکی سەرەکی لە پشتی ملیایەتی ئێمە نەخۆش کە زۆربەی دێ ئەڵێ من ئازاری ملم هەیە ئەڵێ ملم ئێشێ شانم ئێشێ ئێمە چەند پرسیارێکی لێکەین بە تایبەتی ئەڵێن ئەڵێن ئەگە سڕبوونی دەستی لەگەڵا نەبێ یاخود هەنێ نیشانەی تری هەیە ئازاری سنگی لەگەڵا نەبێ مێروولەکردنی پێڵین لە دەستەکانیان نەبێ ئەو کاتێ ئێمە ئەمە زۆربەی کات ئەگێڕینەوە بۆ هۆکارە ماسولکەیەکان بە تایبەتی شێوازی ئیشکردنەکەش کە لێ پرسین کەسێکی گەنجە ئازاری ملی هەیە دایمە لێ پرسین ئیشەکە چییە یاخود کەسێک بەتەمەنە لەوانەیە بیگێڕینەوە بۆ شتی تر بەڵام ئەوانە نیشتانان کەوا هۆکارە ماسولکەییەکان، تەشەنوج یاخود کەشەنگ بوونی ماسولکەییەکان جیاکرێتەوە لەوانەی تر. باشە دکتۆر بۆ ماوەی چەنێک ئازارەکە بەردەوام بوو ئیتر نەخۆش پێویست دەکات کە پزیشکی پسپۆڕ ببینێت؟ ئا ئەم پرسیارە پرسیارێکی زۆر گرنگە بەڕاستی ئەبێ خەڵک زۆر ئاگادار بێ ئایا پێویستە هەموو کەسێک کە ئازاری ملی هەبوو سەردانی پزیشک بکا؟ شەرت نییە. ئەو ئەو نیشانانە چین کەوا لەو کەسە ئەکا کە بەڕاستی پێویست ئەکات پزیشک ببینێ؟ بۆ نمونە سەیرەکە ئازارەکەی بەردەوامە هەفتەیە دوو هەفتەر ئازاری ملی بەردەوامە یاخود هەندێک نیشانەی لەگەڵایە بۆ نمونە سەیرەکە ڕۆژانە ئازارەکەی زیادەکا یاخود سڕبوونی دەستی لەگەڵایە یاخود ئازاری سنگی لەگەڵایە یاخود ڕشانەوەی لەگەڵایە، سەرجێژخواردنی لەگەڵایە، ئەم نیشانانە وا ئەکا کە بەڕاستی ئەبێ ئەو کەسە سەردانی پزیشک بکا. ئێمە پێش ئەمانەش هەر کەسێک یانی ئێمە ئامۆژگاریمان بۆ وانن کە هەنێ نیشانە هەن ئەکرێ ئەو کەسە خۆی چارەسەری بکا بەڕاستی بەڵام هەر کاتێ ئەم نیشانانەی بینی ئەو کاتە ئەبێ سەردانی پزیشک بکا. باشە زۆر کەس هەیە کە ئازاری شان و ملیان ئەبێت ڕەنگە دەرمانی ئازار شکێن بەکار بێنن بەڵێ. ڕەنگە زۆربەی جۆرەکانیشی شارەزا بن لە ڕاستیا بەڵێ. بەکارهێنانی دەرمانی ئازار شکێن بۆ ماوەیەکی زۆر و نەچوون و نەبینینی پزیشکی پسپۆڕ ئەمە چ کاریگەریەک دروست دەکا؟ بەڵێ هەندێک دەرمان هەن یەعنی پێویست بە نووسینی هین ناکات پێویست بە پێویست ناکات ڕاستە کەوا ئەتوانێ نەخۆشەکە بەڵێ ڕاستەوخۆ بۆ بیکڕێ. نمونە ئەمانە لە لە هەموو دنیا هەیە یەکسەر لە هەتا لە مارکێتەکان دانرێ ئێمە لە ئەمریکا لە ئەوروپا کە بینیومانە لە مارکێتەکان دانرێ پاراستۆڵە مەسەد پرۆفینە ئەمانە ئاسایە ئەتوانێ وەری بگرێ بەڵام تا کەی بۆ نمونە ئازاری شان و ملی هەیە سێ ڕۆژ چوار ڕۆژ تا هەفتەیە وەرێگرێ لەوە زیاتر کە زانی تێپەڕی بەڕاستی پێویست ناکات اعتماد کە سەر و دەرمانە پێویستە کات دکتۆر بیبینێ چونکە لەوانەیە کێشەکە هەر ئەوە نەبێ بە دەرمان چارەسەر بێ لەوانەیە ئەو کاتە ڕێنمایی ڕێنمایی تری ڕێنمایی تر وەرگێ یاخود پێویستە پشکنین بکات بۆی هۆکارەکەی و و چارەسەرەکەشی. بدۆزرێتەوە. باشە دکتۆر باست لە نەخۆشیەکان کرد کە ڕەنگە پەیوەندی بە شان و ملەوە نەبێ و بەڵام ئازارەکەی لەوێیا دەرکەوێ هەندێک لەو نەخۆشیانە باس کەین بزانین ئەو نەخۆشیانەی کە ئەبێتە هۆی ئەوەی کە ئازار لە سەرا یاخود لە شان و ملا دروست کات. بەڵێ ئەو کێشانە کە باسم کرد کە لە هینا نەبێت یانی لە دەرەوەی شان و ملا نەبێ لەوانەیە کێشەکە لە سەرا بێ یانی لەوانەیە زۆر جار جەڵدەی مێشک ئەو ئازارە دروستەکە ئەمە کێشەکە لە نە لە ملایە نە لە شانایە یەکی تر لەوانەیە کێشەکە لە جەڵدەی دڵا بێ ئازاری سنگی دروستە بێ ئەیداتە شانی ئەیداتە ملی ئەمە نەخۆشمان بینەوە بەس بە ئازاری مل هاتووە کەچی سەیرەکەین جەڵدەی دڵ بووە یاخود وەکو پێشتریش ئاماژەم پێدا گیرانی دەماری دەستی دەستی ئەیداتە شان و ئەیداتە ملی. هەندێ هۆکاری تریش هەن بۆ نموونە تێکچوونی گەدە و هەوکردنی گەدەش جارێکی تر لەوانەیە ئازارەکە بەشی سەرەوەی ملی هەر بگرێتەوە. ئەی بەرزە پەستانی خوێن دکتۆر؟ زۆر جار ئەوانەی کە بەرزی پەستانی خوێنیان ڕەنگە ئاگادار نەبن ئازارێک لە پشتی ملیانا هەیە پشتی سەریانا هەیە ئەمەش هۆکارێک نییە؟ خۆ هێشتا ئەوە نەسەلماون بۆیە باسی ئەوەم نەکرد هێشتا ئەوە ڕوون نەبۆتەوە ئایا کوامیان هۆکارن بۆ کوامیان یعنی زیاتر ئەوە ئازاری سەر دروستەکە بە زۆر جار زۆر جارش ئەوترێ ئازاری سەرەکە ئەبێتە هۆی ینی ئەبێتە هۆی بەرزکردنەوەی فشاری خوێن لەبەرەوە هێشتا بە شێوەیەکی سەرەکی نەسەلوێن بەڵێ لەبەرەوە یانی باسی ناکەین بەڕاستی. باشە هەندێک کەس وەرزشەکەن دکتۆر وەرزشەکەن بۆ ئەوی کە ژیانێکی تەندروستیان هەبێ بەڵام بە شێوەیەکی هەڵە وەرزشەکانەکەن ڕەنگە ملیان زۆر ڕاکێشن وەرزشی هەڵەش ئەبێتە هۆی ئەوەی کە ئازاری شان و مل دروستکا؟ بەڵێ ئەمانە کێن بەتایبەتی ئەوانەی کە ئەو ماسولکانە لە پێویستی خۆی زیاتر بەکارهێنن یانی بە ئینگلیزیەکەی پێڵێن over use یانی زۆر بەکارێنێ ئەو ماسولکەیەش تا ڕادەیەک توانایەکی هەیە ئەو کاتە بریندارە بێ ئەو کاتە ئازار دروستەکە ئێمە لە کوێ نا ئەمانە کۆم وەرزشکارانە زۆریان بینین ئەوانە یاری ئاسنەکەن یعنی سەیرەکە ئەو ماسولکەی هێشتا توانای هەڵگرتنی ئەو جۆرە وەزنانەی نییە ئەو جۆرە کێشانەی نییە کە قورسایەکی زیاد لە خۆی هەڵەگرێ ئەو کاتە سەیرەکەین ئازاری ملی بۆ دروست دەبێ ئازاری شانی جاری وە ئازاری پشتیشی بۆ دروست دەبێ چونکە هێشتا ئەو ماسولکانەی ئەوەنە دانەمەزراوەنە بەهێز نەبووە کە بتوانێت قورسایی هەڵبگرێ لەبەرەوە وەرزشی ینی بەبێ ڕێنمایی جارێکی ترە ئازارانی بۆ دروست دەکاتەوە بەڵێ. ڕاستە باشە باس لە چارەسەرە پێویستەکان ئەکەین بۆ جۆرەکانی ئازاری شان و مل. بەڵێ چارەسەرەکان جارێ ئێمە با کە باسی چارەسەرەکەین ئەبێ شتێک پێش خەین خۆپاراستن. خۆپاراستن بەڵێ. ئەگەر خۆپاراستنەکان باس بکەین بە تایبەتی لەو کەسانەی شێوازی ئیشکردنیان وایە بۆ نمونە زۆر لەسەر کورسی دانشێ یاکو پێم باسمان کرد شۆفێرە و ڕێگایەکی دووری هەیە یاخود مۆبایل زۆر بەکارێنێ کۆمپیوتەر بەکارێنێ. یاخود ئەوانەی خوێندکارن بۆ ماوەیەکی زۆر سەعی ئەکەن بەڵێ کاتژمێرێکی زۆر. پێویستە ئەمانە چی بکەن؟ بەڵێ. یەعنی ئەبێ بۆ نمونە هەموو نیو سەعات جارێک هەڵسێ پیاسەیە بکا بگەڕێ و شێوازی دانیشتنەکەشی ڕێک بێ یانی ئاوا نەچەمێتەوە یانی ئاوا مل و ئینی ڕێک بێ ئەمانە هۆکارن کەوا ئەو ئازار لەو لە شان و ملیانا دروست نەبێ و هەندێ جوڵەی تایبەت هەیە بۆ مل کە بەڕاستی هەموو کە هەموومان پێویستمان پێیەتی ئەم جوڵانە یارمەتیدەرە بێ ئەو ماسولکانە زیاتر بجوڵێن جوڵانی ئەم ماسولکانەش واکا خوێن زیاتر بەو ناوچەیە بڕات و ئەو کەسە ماسولکانی لە کەشەنگ بوون ئەپارێزێ. جوڵەی ئاسایی بۆ هەردوو لای سەر و بۆ پێش و بۆ تەنیشت و مل سوڕاندن ئەمانە هەر شتێکی زۆر زۆر سادەن بەڵام کاریگەریەکی زۆر زۆر گەورەی هەیە بۆ دوورکەوتنەوە لە ئازاری شان و مل. ئەمە وەکو خۆپارستنەکانن. چارەسەرەکان ئەو وەرشانەی کە باسمان کرد جارێکی تر بریتیە بریتیە لە چارەسەر زائیدەن وەرگرتنی ئەو دەرمانانە دەنێ دەرمانی ئازارشکێن هەیە دەرمانی خاوکردنەوەی ماسولکە هەیە لە بیدایەتە خۆی ئەتوانێ وەریگرێ بە تایبەتی وانێ ئاساییە کە پێویستی بە نووسینی دکتۆر نییە بەڵام هەر کاتێ لەمانە دەرچوو پێویستەکە سەردانی پزیشک بکە سەردانکردنی پزیشک هۆکارەکەی دۆزێتەوە ئایا هۆکارەکەی لە ملیایەتی یاخود لە شانیایەتی یا لە دەسیایەتی لە هەر شوێنیک ترێ بەپێی ئەوە دوای پشکنین و دوای ئاڕاستەکردنی چەند پرسیارێک بۆ نەخۆشەکە ئەتوانین هۆکارەکەی دەستنیشان بکەین کە هۆکارەکەمان دەستنیشان کرد ئەو کاتە چارەسەرەکەش بەپێی هۆکارەکەی گۆڕێ وەکو باسم کرد ئەوانەی کە باسمان کرد خۆپاراستنەکان چین چارەسەری بدایەت کە بە شێوەیەکی گشتگیرە بریتیە لە وەرزش و دەرمان ئەگەر بەمانە باش بوو تەواو باش نەبوو ئەمجا. بە دوای هۆکارەکان ئەگەڕێ بە شێوەیەکی تایبەتتر بە پێی هۆکارەکان چارەسەرەکەشی دیاری بکەین. باشە ئەو کەسانەی کە ئیشەکانیان لەسەر ئەوەیە بۆ نمونە وەکو باسمان کرد لەسەر کۆمپیوتەرە ناتوانێ واز لە ئیشەکەی بێنێ ئەتوانێ لەگەڵ نەخۆشیەکەیا با بڵێین بژی بە شێوەیەکی ئاسایی بەپێی ڕێنمایی ئێوە؟ بەڵێ ئەگەر کێشەکە ئەگەر کێشەکە تەنها ماسولکە بێ ئەو کاتە بەڵێ ئەتوانێ ئەتوانین چەند ڕێنمایەکی بینێ وەرشێکی تایبەت بە مل هەیە بە شان هەیە بیدەینێ زۆر بە ئاسایی ئەتوانێ ئیشەکەی خۆشی بکات و و بەبێ ئەوەی ئازاریشی هەبێ ئازار لە شان و ملیشی هەبێ شتەکان ئاس زۆر زۆر سادەن یانی ئەو وەرشانە خۆشی توانێت لە کاتی ئیشەکەشە لەسەر کورسەکەشی کە دانیشتوە ئەو وەرشانە بکە ئەمانە بۆ توانێت ئیشەکەی خۆی بکات بە تایبەتی دوای هەموو نیو سەعاتێ rest ێک وەرگێ یەک دوو دەقە پیاسەیە بکە و هەنێ جوڵەی تابێتێ لە ملی ئەوانە بکە بەڵێ ئەتوانێ ئیشەکە لەسەر ئیشەکەی بەردەوام بێ و بەبێ ئەوەی ئازاریشی هەبێ. باشە چی دەربارەی ئەو کەسانەی کە کێشەکە لە ئێسکەکانیانا هەیە؟ بەڵێ ئەگەر کێشەکە لە ئێسکیانە بێ ئا لە ئێسکی ملیانایە یا لە ئێسکی شانیانایە بەپێی ئەمە چارەسەرەکە ئەگۆڕێ بۆ نمونە ئەگەر ئێسک کێشەکە لە ئێسکی ملیانە هەبوو ئەگەر زیاتر وردی کەینەوە ئەبێ هۆکارەکەی ئایا لە ئێسکە تەنها داخورانی ئێسکەکانە یاخود ئینزیلاقە لە ملە جاری وایە ئەم ئینزلاق کە لە ملا ڕوئەدا ئەمەش هیچ یەکێکە بێ لە هۆکارەکان هەبوونی ئینزلاق لە ملە واکە کەوا کۆمەڵی نیشانی تری تیا دەرکەوێت جگە لە مل ئازارێکی توند لە قۆڵە دروست دەبێ ئەمەش چارەسەرەکەی بەپێی دەرەجاتی هەیە ئەگۆڕێ ئەمە بەشێکی زۆریان چارەسەری سروشتی دەورێکی زۆر زۆر زۆری هەیە وەرگرتنی هەنێ دەرمانی تایبەت بۆ خاوکردنەوەی ئەو ئەو فشارەی کە لەسەر دەمارەکانیا هەیە کە ئێمە ئەڵێین ئینزلاق واتە ئازاری ملەکە هۆکارەکەی بۆ زەخت فشار لەسەر دەماری ملیان ئەگەڕێتەوە ئەگەر ئەم هۆکارە ئێسکیانە ئەگەر هاتوو لە شانا بوو لەوانەیە ئەم هۆکارانە داخورانی جومگەی شان بێ یاخود ئەم ئەم ماسولکانی کە لە دەوری ئەو ئێسکانەن بە شێوەیەکی باش کار نەکا کە کاری نەکرد ئەو کاتە ئەبێتە هۆی چی پوکانەوەی ئەو ئێسکانە و جارێکی تر بێتە هۆی ئاز دروستکردنی ئازار بۆ ئەو ناوچانە هەم شان و هەم ملیشی. باشە کۆتێ ڕێنمایی چیە بۆ ئەو کەسانەی کە ئەو کێشانەیان هەیە بۆ ئەوی کە ژیانێکی ئاسایی بژین و ئەو کەسانەشی کە نیانە بۆ ئەوی کە ئەوانیش توش نەبن؟ بەڵێ ڕێنمایی من ئەوەیە کەوا بەڕاستی وەرزش کردن دەورێکی زۆر زۆر کاریگەری هەیە بیرمان نەچێ باسی شتێک شتێکمان نەکرد کە بەڕاستی ئەوانەی کە کێشیان زۆرە چێژ زۆری بۆ خۆی یەکێکە لە هۆکارەکان کەوا بەڕاستی ئەبێ هەم ئازاری مل و هەم ئازاری شانیش دروست دەبێ و وەرزش کردن و ڕێنمایی وەرگرتنی ڕێنمایی پزیشک و ئەو شتانەی کە وتم وەکو چێژ زۆری نێڵن کێشیان زۆر بێ و ئەو باشترین چارەسەرە بۆ کەسانە. باشە دەستەکانت خۆش بێت.